ولا یزالون یقاتلونکم حتی یردوکم عن دینکم ان استطاعوا. وریا بن کافر و موشریک لێت ڕازی نابێ وەڵاهی ئەجەنگێ لەگەڵێ. لا یزالون ەوە بۆ چیە؟ بۆ ثبوت و دەوامە، یەعنی بە بەردەوامی ئەوان لەگەڵ ئێوە ئەجەنگن هەتا کەی؟ یردوکم عن دینکم هەتا وەرتانەگێڕن لە دینەکەتان. جەنگی ئابووریت لەگەڵەکا، برسیتەکا بە جەنگی برسیەتی بۆی تۆ وەرگەڕێیتەوە و تەسلیم ببی و ئیمانی پێ بهێنی و بۆ 400 500 هەزار معاش بڕۆی بی بە کۆیلە و جاشی. ئەو جەنگەت لەگەڵەکا. جەنگی کەت لەگەڵەکا هی ئیعلامی وازی لێ ناهێنێ. تۆ هیچیش نەکەی ئەو هەر جوێنت پێیە، هەر سوکی لەلای، هەر قسەت پێڵێ، هەر جیاتیتەکا، هیچیشی نەکردبێ. مجرد ئەوەنە سەر و سیمایەکت پێ بێ و بتەوێ دینەکەی خۆت تەتبیق بکەی. ئەگەر هەقی هیچ کەسیشی نەبێ ئەو هەقی تۆی هەیە. ئەنجا پێش دەڵێ دین ئەوەیە کە تۆ هەقی کەسێ نەبێ. نوێژی خۆ بکەی تۆ هەقی کەسێ نەبێ. دینەکەی ئەبو جەهل کە داوایان کرد لە پێغەمبەر صلی اللە علیە وسلم، ئەوێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تۆ نوێژی خۆ بکە و عیبادەتی خۆ بکە و هەقی خواکانی ئێمەوە نەبێ، هەقمان نییە بەسەر تۆ. بەڵام کە باسی خواکان و دینە بەتاڵەکەی ئێمەت کرد قبوڵی ناکەین. ئەوە ئەو دینەیە کە ئەبو جەهل داوایان کرد لە پێغەمبەر صلی اللە علیە وسلم نوێژی خۆ بکە و هەقی کەسێ نەبێ. باشە ئاواش بی لەم سەردەمە هەر وازی لێ نایەن. هەر وەکو چۆن لەو کاتەش قوڕەیش درۆیە کرد لەگەڵ پێغەمبەری خۆیان صلی اللە علیە وسلم، چونکە خۆ عەمار و بیلال و خەباب و کە باسمان کرد لە دەرسەکانی پێشەوە هیچیان نەکردبوو، هەر نوێژی خۆیانیان کردبوو، نوێژیان نوێژ دانەبەزی بۆ کاتە هەریان لا اله الا الله گرتیان و لێیان کوشتن و عەزێتیان دان و تەعذیبیان دان بە جۆرەها شێوە. بۆیە کوفر بەوەش ناڕازی نابێ و درۆیە کە لەگەڵ تۆ ئەیکا ئەڵێ نوێژی خۆ بکە واقی کەسێ نەبێ، بەخوا بەوەش لێو ڕازی نابێ، چونکە ئەزانێ نوێژ ئەگەر نوێژ بێ چیەکە؟ تنهی عن الفحشاء والمنکر ڕێگریت لێکا لە کوفر و شیرک و دایان پیسی و خراپەکاری، تۆش نابێ ئەو تاکە بی، ئەو تاکە بی کۆمەڵگا تێکەچێ بە حسابیەوە ڤایرۆسی تیایە و ئەو کۆمەڵگایە نیە کە ئەوەیەوێ، ئەبێ تۆ ئەو تاکە بی کە بە عەکسەوە نەک فەحشاء و مونکەر نەکەی بەڵکو ئەمری پێ بکەی لەگەڵیا بی بە کۆنتڕۆڵەکەت بیخەیتە سەری لە مۆبایلەکەتا هەبێ تۆ بێ تاکە بی ئەجا لێو ڕازی بێ ئەوە حەقەتی کوفرە لە هەموو عالەما. اللە جل جلالە وات پێ فەرمێ ئەو قیتالەیە کا لە ڕووی ئابووریەوە لە ڕووی ئیعلامەوە لە ڕووی با بڵێین بازرگانیەوە لە ڕووی با بڵێین عەسکەریەوە لە هەموو ڕوویەکەوە ئەو قیتالەیە کا بە هەموو شێوەیە لێتە کوژێ و لێتە بڕێ. بەڵام اللە جل جلالە یەک قەید دەهێنێ ناتوان وەرتان گێڕن لە دینەکەتان، ناتوانن وا بکەن سەر زەوی ئیسلامی تیا نەبێ، تەوحیدی تیا نەبێ، هەر تیا بێ بە کوێرایی چاویەوە. حتی یردوکم عن دینکم ئەوان هەموو توانایەکیانەکان ئەخەنە گەڕ بۆ قیتالی ئێوە تا لە دینەکەتان وەرتان گێڕن، ان استطاعوا ئەگەر بتوان، یەعنی ناتوانن، لەوانەیە لە جێگایەکا بتوانن بەڵام لە هەموو سەر زەویان ناتوانن. رسول الله صلی الله علیه و سلم فەرموویەتی تائیفەیەک لە ئوممەتەکەم بەردەوام چیەکەن؟ قیتالەکەن، ظاهرین، سەرکەوتوون، منصورون، سەرکەوتوون و دەستیان بەسەر بەم دینەوە گرتووە، بەردەوام تائیفەیەک قیتالەکەن و سەرکەوتوون، لەسەر ئەو حەقن لەسەر ئەو دینەن، هەر ئەمێنێ. لە لەفزێکی تریا فەرمێ بەردەوام تائیفەیە لە ئوممەتەکەم ئەم دینە ئەگەیەنن، یەعنی بەدەم. و فەرمی ئەو کەسانەشی کە دژایەتیان ئەکەن هیچ زەرەرێکیان پێ ناگەیەنن تا بێ بڵاو بێتەوە، چونکە دین دینی ئەوان نیە، دینی خوایە، خواش دینی خۆی بڵاو ئەکاتەوە، هەر کەلیمەیە بۆ خوا بێ خوا خۆی بڵاوی ئەکاتەوە، پەیوەندی نیە بە من و تۆ و ئەم و ئەوەوە، پەیوەندی بە هیچ کەسێکمانەوە نیە، بەس بۆ ئەڵڵا بێ خوای پەروەردگار بڵاوی ئەکاتەوە، بەس بۆ ئەڵڵا نەبێ بڵاوی ناکاتەوە، ئەیفەوتێنێ خەفەیەکە. جا بۆیە هەر ئەڕوا بەس بۆ ئەڵڵا بێ و هیچ شتێک زەرەری پێ ناگەیەنێ، کەسیش ناتوانێ پێشی پێ بگرێ هەر ئەگاتە جێی خۆی. جا بۆیە فەرمێ بەڵام وریا بن ئەوان ناتوانن بە هیچ شێوەیە وەرگێڕن مەگەر یەکێ لە ئێوە خۆی بیەوێ، ومن یرتدد منکم عن دینه هەر کەس لە ئێوە لە ترسا یاخود لە برسا وەربگەڕێ لە دینەکەی فیمت بمرێ وهو کافر بە کافری فاولئک حبطت اعمالهم فی الدنیا والآخرە ئەو با باش بزانێ کە بە کافری مرد هەموو کردارەکانی پوچەڵ ئەبێتەوە نە نوێژ ئەخوا نە ڕۆژوو ئەخوا نە زەکات ئەخوا نە ذیکر و ئەوراد ئەخوا نە حیفظی قورئان ئەخوا نە دەعوە کردنەکەی ئەخوا هیچ شتێک بە کەڵکی نایە هەمووی پوچەڵ ئەبێتەوە هەمووی هەباء منثورا ئەڕوا. حبطت اعمالهم فی الدنیا والآخرە یەعنی لە ئاخیرەتیشا هیچ حسابێکی بۆ ناکرێ، هیچ ئەرزشێکی نیە، هیچ قیمەتێکی نیە، هیچ پاداشتێکیشی نادرێتەوە. واولئک اصحاب النار هم فیها خالدون. و ئەوانە ئەچنە جەهەنەم و بۆ هەتا هەتایە تیایا بن. بۆ؟ چونکە ترسان ترسان بۆ هۆیەوە مرتد بوونەوە لە دینەکەیان وەرگەڕان چوونە پاڵ کافران.